ئەم کارتان باش. ئەم کارتان باش هاوڕێیان. وانەی ئەمڕۆمان باس لە IP ڤێرژن 4 واتە IP بە شێوەیەکی گشتی باسی پێکاتەی IP ئەکەین، باسی سترەکچەری IP ئەکەین، بزانم چۆن، یعنی بوونە چۆن دا ئەندرێت، چۆن ئەو IP-یانە لە ناو خانەکانە نووسیت. بم شێوازە شوێنی نێتۆرک چییە، شوێنی بۆ نمونە بەشی نێتۆرک چییە، بەشی IP کۆمپیوتەرەکان چییە، برۆدکاست چییە. ئەمڕۆ باس دەم بەشە سەرەکیەکانی IP دەکەین. سەرەتا پێشی بچینە سەر IP، بازین پرۆتۆکۆڵ چییە؟ هاوڕێیان، پرۆتۆکۆڵ وەکو زمان وایە. باش، بۆ نمونە یەکی کورد و یەکی عەرەب، باش، ئەگەر لە زمان یەک تێنەگەن ناتوانن ئەو مەفهومە واتە ئەو داتایە یاخود ئەو قسەیە کە بۆ یەکتریەکە ناتوانن لی تێبگەن، یعنی ناتوانن لە یەکتری وەربگرن. پرۆتۆکۆڵ ئەمەیە. لە هەمان کاتە لە سیستەمی نێتۆرکیشا پرۆتۆکۆڵ مانیە. پرۆتۆکۆڵیش چییە؟ بە هەمان شێوە پرۆتۆکۆڵیش بە هەمان شێوە بە مانای زمانیەت. باشە، واتە ئەم پرۆتۆکۆڵە کە ئێمە باسی لەو دەکەین لە چەند ڕێستە و یاسایەک پێکهاتووە، باش، یارمەتی دەر ئەبێ بۆ داتاکە لە ئامێریکەوە بڕوات بۆ ئامێریکی تر. باشە، واتە ئەتوانێت دوای لە دوو سیستەم کە لە یەکتری تێبگەن، دوو سیستەمی جیاواز لە ڕووی هاردوێر و سۆفتوێرەوە. یعنی بۆ نمونە کۆمپیوتەرێکمان هەبێت لەسەر لینۆکس ئیشکا، کۆمپیوتەرێکمان هەبێت سەر ویندۆز ئیشکا، باشە، دەتوانن لە ڕێگەی ئەم پرۆتۆکۆڵەوە بتوانێت چی بکات؟ بتوانێت یەکتری تێبگەن و داتا بۆ یەکتری بنێرن. باشە، بریتی لە کۆمەڵێک ڕێسا و یاسا بۆ ئەوەی دوو سیستەم لە یەک کاتدا بتوانێت داتا بۆ یەک بنێرن. باشە، یاخود ئاڵوگۆری داتای پێ بکەن. باشە، ئێمە پرۆتۆکۆڵی ئێستا لە جیهاندا پرۆتۆکۆڵی TCP/IP بەکارێت. باشە، TCP/IP. باشە، ینی ئەمە دروست بوو. سەرەتا چی هەبوو؟ سەرەتا OSI Open System Interconnection هەبوو کە لەلایەن ڕێکخراوی ISO-ەوە. باشە، ینی پەرەی سند. باشە، ئەم عفو پەرەی سند لە ئەم سەرەتا کە ئەمە دروست بوو Open System Interconnection چی بوو؟ بە هەمان شێوەگو TCP/IP-ەکە ناونیشانێکی تری بەکار ئێهێنرا. بۆچی؟ بۆ ئەوەی دوو ئامێر بێکەوە داتا بنێرن. بە هەمان شێوە نێت بایۆسی مایکرۆسۆفتا ئەمانە چین؟ ئەمانە پرۆتۆکۆڵن. بەڵام ئەمە ستاندارد پرۆتۆکۆڵە. ئەمانە ئەم TCP/IP-ە ئێستا لەسەر هێڵی ئینتەرنێت بەکارە. باشە، واتە ئەو کەسی بی هێڵی ئینتەرنێت بەکار بێنی ئەبێت لان کارتی لاپتۆپەکەی دامی ئەم پرۆتۆکۆڵە بکات لەسەری. باشە، کە ئەمەش لەلایەن وەزارەتی دیفاعی ئەمریکاوە پەرەی سەند بوو، واتە دروست کرا بوو. باشە، پرۆتۆکۆڵێکی ستانداردە لە هاڵی TCP/IP چییە؟ پرۆتۆکۆڵێکی ستانداردە ئەمێرەکانی کۆمپیوتەر یاخود هەر ئامێریکی ڕایەڵە پەیڕەوی دەکات بۆ ئەوەی بتوانێت داتایەک بنێرێت بۆ ئامێریکی تر لە ناو ڕایەڵەکەماندا. هێڵی ئینتەرنێت لەسەر ستانداردی TCP/IP ئیش دەکات. ئیش دەکات. باشە، ئەم TCP/IP-ە، باش، ناونیشانێکی هەیە، پێی وترێ ئینتەرنێت پرۆتۆکۆڵ. ئەها، ئێستا ماڵێ ترانسمیشن کۆنترۆڵ پرۆتۆکۆڵ ئۆڤەر ئینتەرنێت پرۆتۆکۆڵ. باشە، ناونیشانێکی هەیە، ئەدرێسێکی هەیە، پێی وترێ چی؟ پێی وترێ ئینتەرنێت پرۆتۆکۆڵ ئەدرێسین. باشە، ئەم ئینتەرنێت پرۆتۆکۆڵ ئەدرێسینە ناونیشانێکی لۆجیکیە، واتە لەسەر سویت پرۆتۆکۆڵی TCP/IP بنیات نراوە. باشە، لەسەر چیش دانرێت؟ لەسەر لایەری 3 ئەم لەسەر لایەری 3 کە لایەری نێتۆرکە ئەم IP-ە دائەنێن. باشە، واتە ئەم ئینتەرنێت پرۆتۆکۆڵە، باشە، دەتوانین بیدەین بە هەموو ئامێرەکانی کۆمپیوتەر لە ناو ڕایەڵەکەماندا. مانێ دوو ئامێر کۆمنیکیشن بکەن لەگەڵ یەکتریا، دوو کۆمپیوتەر دەبێت چی؟ هەڵگری IP بن. باش، بۆ ئەوەی کاتێک ئامێریەکەم
آی پی کی نال بو امیری دو هم بزانه لکو هاتوا بزانه لرنجی خویتی بزانه لچ چه آی پی اکو هاتوا لسه لیری سی باشا و یونیکی شا بو نمونه ایم اسیا یونیک یعنی چون واته بو نمونه ایم دو کمپیتر منی ها باش کمپیتر که یکم سو نو دو پون سو شستو هاش بو نمونه سو نو دو پون سو شستو هاش پون یک من نهاتیه کمپیتری دو هم سو نو دو پون سو شستو هاش پون یک پون دو باش اگر ایم چین کمپیوتری که تربینین باش به همه شیوگ آی پی وکو آی پی او دوانه بید بونمونه امود منسان نو دو پوینت سو شاستو هاش پوین یک پوین یک اویتر پوین یک پوین دو اویستی همیش پوین یک پوین دو بید نتوانید او دو امیری تر کنکشن لگل امیری سی همه کب که لبر اوی لیک آی پیان توشی کنفلکت بید بویا الان آی پی ادرس که این با امیری کمپیوتر اکن ابی یونیک بید هر یکی آی پی کتابتی خوی ها بیا باشا جیواز بی آی پی کنین هاوران اما دو جور باش آی پی منه آی پی ویژن چوار و شش باشا آی پی ویژن چوار هاوران سی دو بتمن ایتی واتا لسر باینری ایشا که باینری یعنی تسر سیستمی باینری اتاین اما چپ گین او آی پی انا بدین با امریکان من، با کمپیوترکان من. مادم سیستمی باینری ها چی سی دو بتمن ایتی؟ لبر چی؟ لبر اوی هر اکت دیلم اکت دانا لهشت بت پیک هاتو هشت بتی صفر و یک. باشا؟ بلا هم لی پی ویژن شش ها. آی پی ویژن شش زیادر ها. تقریبا آی پی ویژن شش رو تمن آی پی ویژن چوار دو پوینت سی دو توانی سی دو آی پی من ایتی که اکایت چوار میلیون وشتی بله هم لی آی پی ویژن شش ها لسر میدمه هکسا دیسمیل ایش ها که بتکانی سو بستو هشتا باشا که اتا آی پی ویژن شش دو توانی سو بستو هشتی که این شش میلیار زیادر آی پی من دادی باشا شش میلیار ده میلیار زیادر آی پی من دادی باش انشالله لوانه کنی که روش نسر بابتی نت نتورکت اترس ترانسلیشن باشی جوازی ام دوه نکیم با چی دروز کرده باشا استه بابی نسر پیکاتی آی پی ادرس باشا هاوران آی پی ادرس ده چی پیکاتوا ده چوار اکتد باش اما بمانه دوتری اکتد باشا هر اکتد یک با اکتدیش بمانش به همه شیو پیوتری بایت باشا هر اکتدی لمانه لچی پیکاتوا لهشت بتی صفر و یک پیکاتوا باشا که تک ایم آی پی این به کمپیوتر اگه باشا ایم نا تو این دستن ام شوازا همو جاره صفر صفر و یک صفر و یک بینو سینده نو کمپیوتر اگه مانه چی هیا تو این رگی سیستمی جمعری دیسیمولا و باش آی پی بینه بو نمونه سو نو دو پوین سو شست پوین حوت پوین یک باشا اما من لسه شوازی چی امانیا؟ لسه شوازی دیسیمل سیستمی هیچ مره دیسیمل باشا بلا ام سیستمی دیسیمل ها کمپیتر اکا نتوانی بیخوانی تو نتوانی ام سانو دو نزانی بیخوانی تو سیستمی دیسیمل چی لیکت؟ ایگاره با باینری باشا؟ و چه شوازه که این ایگاره با باینری؟ بم شوازه هر اکت دیک باش بم شوازه توان اکیه بو نمونه اکتی دی یکم سو نو دو نیا علی چی لم لاو دست پیکین علی سو نو دو این عفو دو پوین سفر دو پوین یک دو سه چوار پین شش حو باشا دو پوین سفر چنکا در جیر یا دانین یک دو پوین یک چنکا دو دو پوین دو چوار دو پوین سی هشت دو پوین چوار شانزده دو پوین پین سی دو دو پوین شش سست و چوار دو پوین حو سو بستو هشت باشا ام جمرانه دانین لگل امانه باشا الله سو نو دو باب زنی سو نو دو چه جماری اگلم جمارانه کوب که نواب که تا سو نو دو باشا استالی را سو نو سو بستو هشتو شستو چوار کوب که نوا اکا تا سو نو دو که که دی کردی سو نو دو باشا که واتستا که اما استا زنی من با دیسمون سو نو دو اکا که تک او کمپیتر ام باینریانه بتوان کو اکاتا وا ام سیستم بتوان کو اکاتا وا اچه چی اکا دو توانی حدو دو توانی شش کو اکاتو که او دوانی کو کرده و
لە جێی ئەم دوخانەیە یەکدانە کاواتە ئەگەر ئەمە یەک بێ ئەمە یەک بێ کاواتە 128 زائدی 64 کراوە کردیتی 192 باشە مادام کردیتی 192 ما باقی تر ئەبێ بە صفر واتە ئەو شتێکی ئێ ئەو ئێوێ وەکو ژمارەی دیسیملەکەیە باشە وەکو ژمارەی دیسیملەکەیەکی خۆمان داماناوە لە ژێیە یەکدانە باشە ئێستا ئۆکتێتی دووەم ئۆکتێتی دووەم 160 باشە 160 ئەڵێ چی ئەڵێ عینە شت ئەمانە دانین لەگەڵ ئەم ژمارانە دوو توانی یەک دوو توانی دوو دوو توانی سێ چوار پێنج شەش حەوت باشە دایانین با بزانین 160 چەند و چەند ئەکاتە 160 ئێمە وتمان 128 و 64 ئەکاتە 192 کەواتە 160 ناکات 128 و 32 کۆکەینەوە ئەکاتە چی ئەکاتە 160 کەواتە بۆ ئەوەی ئەو 160ە کۆمپیوتەرە لە دیسیمەڵەوە بیگۆڕێ بۆ باینەری چی لێ ئەکات توانی ئەو دوانە کۆ ئەکاتەوە توانی دوو توانی پێنج و دوو توانی حەوت کۆ ئەکاتەوە باشە کە کۆی کردەوە چی ئەکات لە ژێریا یەکدانە کەواتە ئەو خانانی کە یەک بوو واتە ئەو ژمارەی خۆیە کەواتە ئەو ژماری 160ەکە باش ئەتر ما باقی تر پێویستی پێی نییە چونکە ئەو ژمارەیە ناکە کە لە دیسیمەڵەکەیە داماناوە باش کەواتە 128 و 32 ئەکاتە 160 لە ژێریا یەکدانە باش کەواتە هەستا ئەگەر ئەمە بخەنینەوە ئەمە بە سیستەمی باینەری واتە 192 ئەمە بە سیستەمی باینەری واتە 160 ئەمە بە سیستەمی باینەری ئەها سفر یەک هین عفو یەک دوو چوار یەک دوو چوار کۆکیتەوە ئەکاتە حەوت ها یەک دوو چوار چکە چیە حەوتە یەک زادی دوو سێ سێ زادی چوار حەوت باشە کەواتە ئەمە بە سیستەمی باینەری واتە حەوت بە زمانی باینەری ئەمە بە زمانی باینەری واتە یەک لەبەر چی لەبەر ئەوەی ئەها لە ئەخیرە ئۆکتیدی ئەخیر یەکە لێرە یەکی داناوە باش چونکە ئەوانی تری نایە چونکە ئەو بەزێکی ئەوێت لێرە کردیتی یەک ئەگە دوی بوو ستا دوو دانە ئەگە چواری بوو ستا چواری دانە ئەمانی یەکر بە سەفر بەڵام ئێستا چی ئەوێت ئەو یەکی ئەوێت یەکەکە لە جێ ئێوە دانە ئینوسە یەک باشە کاتە بەم شێوازێ کۆنڤێک دیسیمەڵ تو باینەری ئەها ئەیگۆڕێ بۆ باینەری باشە بۆ ئەوەی ئای پیش بین بە کۆمپیوتەرەکە هاوڕێیان ئەچینە کۆنترۆڵ پانێڵەوە باش پاشان ئەچینە چیەوە ئەچینە ئینتەرنێت نێتوەرکان ئینتەرنێت پاشان کە ڕۆشنە نێتوەرکان ئینتەرنێت ئەچینە سەر چی ئەچینە سەر نێتوەرکان شێرین سەنتەر کلیک ئەکەین ئەچینە بەشی مانێج نێتوەرک کۆنێکشن پاشان ئەچینە سەر جۆری ئیثەرنێتەکە پرۆپێرتی کلیکی لای ڕاست ئەکەین یەخینە سەر پرۆپێرتیس پاشان یەخینە سەر ئاپی ڤێرژن چوار کلیکی IP version 4 و پروپرتی سەکەین بۆ من خاطر سەر خانی آی پی ەکە هاوڕێیان ئەها ئەمە ئۆپتیان آی پی ئەدرێس ئۆتۆماتیکلی چیە ئەمە بەدەڕێگی دی ئێس سی پی ەوەیە باش کە ئێمە بۆ نمونە کلیک لەسەر ئەم خانەیە ئەکەین کۆمپیوتەرەکە لە ڕاوتەرەکەیان لە سێرڤەرەکەوە خۆی ئۆتۆماتیکی آی پی وەرەگرێ باش لەسەر سێرڤەرەکە دی ئێس سی پی ئەنێبڵ کراوە باش واتە خۆی سێرڤەرەکە ئۆتۆماتیکی چی ئەکات آی پی دابەشەکە بەسەر کۆمپیوتەرەکانە ئێمە چی ئەکەین ئێمە ئەم خانەیە ئەکەین بۆ ئەوەی آی پی ەکەی لێوەرگرین بەڵام ئەگەر بتێ بە ستاتیکی خۆت داخڵی کەی بە کیبۆرد یەخی دەسەر یوز دە فۆلۆین آی پی ئەدرێس باشە ئەوە تر ژمارەکە داخڵ کردووە ئەمە چی لێ ئەکا ئیگۆڕێ بۆ دیسیمڵ باشە سەردن ماسک ئێستا باسی لێەوە دەکەم دیفۆڵت گەیتوەی باشە دیفۆڵت گەیتوەی چییە بۆ نمونە ئەگەر ئەم کۆمپیوتەرەی بن ڕەبت کرابێ لە ڕاوتەرەوە دەبێت دیفۆڵت گەیتوەی هەبێ بۆ ئەوەی لە ڕێگەیەوە بچمە دەرەوەی نێتوەرکەکەی خۆم بۆ ئەوەی ئینتەرنێت بەکاربێنم ئەبێت چی بێت ئەبێت دیفۆڵت گەیتوەی ئای پی ئەدرێسی ڕاوتەرەکە بخێنە ناو دیفۆڵت گەیتوەی کۆمپیوتەرەکەمانەوە باش واتە دەرگایەکە ئەم دیفۆڵت گەیتوەی چییە دەرگایەکە بووی لە ڕێگەیەوە لە ڕێگەی ئەم نێتوەرکەی ئەم ئای پی ەوە بڕۆمە دەرەوە چم ئینتەرنێت بەکاربێنم باش دی ئێن ئێس تیشمانیە دی ئێن ئێس چییەکە دی ئێن ئێس ناومان بۆ گۆڕێ بە ئای پی باشە بۆ نمونە سایتی گوگڵ مان بۆ گۆڕێ بە آی پی گوگڵ باش ئێمە کاتێک کە هینێک دەنووسین بۆ نمونە دۆمینێکە نووسین سایتێکە نووسین لینکێ نووسین لەسەر براوسەرەکە چی ئەکا ئەو کات ئێمە ڕیکوێستێکە نێرین بۆ دی ئێن ئێەکە پێی وترێ پێی ئەڵێین
ئەم ناوە ئایپەکەم بێرە نای گوگل ئایپەکەم بێرە بووی لە ڕێگەیەوە چی بکەم بووی لە ڕێگەیەوە بتوانم بچم داخل ناو سێڤەری گوگل بم گوگل بەکاربێنم باش واتە چی ئەکات ئایپمان بۆ گۆڕێ بە ناومان بۆ گۆڕێ بە ئایپی باش DNS range of IP address هاوڕێن ئێمە باسمان کرد هەر ئۆکتێک لە هەشت بت پێکاتووە باشە ئێستا ئێمە لە سفرەوە بۆ هەر ئۆکتدی ئەتوانین لە سفر تا 255 IP بین باش ئێستا ئەگەر لێرەیە سێر بکەین هاوڕێیان لە سفرەوە واتە چۆن ئەگەر یەک دەقا لە سفرەوە تا 255 واتە ئەگەر هەر چوار ئۆکتێکی هەشت سفر بێ ئەتوانین ئێمە لە سفرەوە ئایپی بین بە چی ئایپی بین بە واتە لە ڕێنجی سفرەوە هەتاکو ڕێنجی فول باش کە ئەکاتە هەر هەموو ئۆکتەکان ئەکاتە یەک باش ئەمە بۆ ئەمە چۆن ئێستا ئێمە ئەخوێنینەوە ئێستا ئێمە ئەگەر سەیری ئەمە بکەین هەر پێنج خانەکان لە باینەری یانی ئەمانە هەر هەمووی باش ئەگەر دەکسان بێ ئێستا بۆ نمونە سفر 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 دانین ئەبێ ئەمانە هەمووی سفر بێت لەبەرەوەی سفر لێرە چەند و چەند ئەکاتە سفر ئەها هیچ نییە ئەبێت چی بکە ئەو کات هەمووی ئەبێ بە سفر ئەمانە باشە کەواتە ئایپەکەمان لێرە لە سفرەوە ئەتوانین ئێمە بڕۆین واتە سفر نادرێ بە هیچ ئامێرێک لە یەکەوە دەست پێکا باشە وعدی ئەمە ئەڵێ چی ئەمە ئەڵێ ڕێنجەکەی تۆ هی ئای پی باشی ئای پی ڤێرژن 4 بە دیسمل ئەگەر تۆ ئای پی بی باش ڕێنجەکەت بۆ دیاریکراوە سنوورەکەیدا سفرەوە تا 255 باش 255 چۆن پێناسە ئەکرێت لەسەر باینەری کاتێ 255 بکرێتەوە بە باینەری هاوڕێیان ئێمە چی ئەکەین ئێمە ئەمانە هەمووی کۆکینەوە باشە بۆ نمونە ئەگەر ئەمانە هەمووی یەک بێت باش چۆن بە پرۆسیسی دیسمل بۆ نمونە دیسمل ترانسلیت کراوە بۆ باینەری بەم شێوازە هاوڕێیان یەک و دوو چوار و هەشت و شانز و سی دوو شەست و چوار و سەد و بیست و هەشت کۆکەرەوە ئەکاتە چی ئەکاتە 255 باش ئێستا هانگە سەیری ئەمە بکەین ئەگەر سەیری ئەم نمونەیە بکەین ئێستا ماڵێ چی ئەڵێ ئێمە ئەتوانین لە سفرەوە تاک 255 ئای پی بین چۆن ئەروە لێکۆ دەست پێکەین ئۆکتدی یەکەم ئەگەر هەموو یەک بێت بەم شێوازە ئۆکتەکانە نووسین دوو توانی سفر ئەکاتە یەک ئەها تێگەشتی ئەروە هەتاک و یەک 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 باشە ئەمە چۆن کردیتی یەک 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 دوو چوار هەشت شانزە سی و دوو شەست و چوار سەد و بیست و هەشت کۆکەرەوە ئەکات 255 باشە ئەمە کۆی ڕێنجی چی کۆی ڕێنجی ئای پی ئەدرێس ئەڵێ تێکین ئیگزامپڵ فۆر فێست بۆنم ئۆکتت تۆتاڵ هەشت بیت ڤالیو ویل بی سفر ئاند یەک ئێستا دوو توانی هەشت باشە دوو توانی هەشت هاوڕێیان ئەمە بۆ کردی لێ دوو توانی هەشت ئەگەر نێتۆر کۆکەینەوە باش نێتۆر کۆکەینەوە یعنی بەم شێوازە ئەمە باس دەواکە بۆ عەدەدی چی عەدەدی هۆستەکان باشە عەدەدی هۆستەکان ئەڵێ چی دوو توانی ئەمە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت باشە دوو توانی هەشت باش ئەکاتە چەند ئەکاتە 256 باشە بەس خۆی دوانی لێکەم ئەبێتەوە لەبەر نێتۆرک و برۆدکاست باش ئینشاڵا ئەمە زیاتر هاوڕێیان لە قسمی هین باسیەکەین لە بەشی ئەو شتە عەفو لە بەشی سەبنێتین زیاتر لی تێگەین ئێستا ناتوانین یعنی بۆ نمونە کسەی بچینە ئەم بابەتی دوو توانی هەشتە چۆن کراوە خۆی دوو توانی حەوت هەتاکو دوو توانی حەوتە بەڵام بۆ دوو توانی هەشتەکە لە سەبنێتینا زیاتر ڕوون ئەکرێتەوە باشە هاوڕێیان وەکو باسمان کرد لە سفرۆکە هەتاکو 255 بەڵام چیان کرد هاوڕێیان ئەمەیان دانا کردیان بە سێ
کلاسەوە کلیان بە سێ بەشەوە ئەم ڕێنجە لە سفر تاک دو سو پەنجا پێنج دا بەشیان کرد بە سێ بەشەوە باشە کلاسی ئە و بی و سی باش لەگەڵ کلاسی دی و ئی زیاتر ئەم سێ کلاسە بەکاریە باش کلاسی ئە هاوڕێیان لە یەکەوە دەست پێکە یانی ناتوانین ئێمە سفر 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 بین بە چی بین بە ئامێرەکانمان باش صفر و دوسو پنجا و پنج ناتوانی بین به امیران کنم. باشه؟ ابه چی بیه؟ ابه لیکو بین. بین. آی پی. باش؟ کلاسی ای اله چی؟ اله رنجا که لیکو دست پیه که تاکو سو بستو شش. سو بستو شش. باش؟ با امش دیره نوسم. سو بستو حوت. لوبك ادريس هاري باش لوبك ادريس واتا تشي واتا بون منا جيم سي ان سي ام دي بكين نمشي وازا بون منا بينك بو سو بستو حوت بوين صفر بوين صفر بوين يك كين هاري ام اي بي ا كاتيك دا كومبيتريك خو معنا بينك بو كين ام اي بي ا هي بون منا نانشاني كي تايبتي لانکاتی کمپیوترکتا باشا با چی اما پینگی بوکین اما کاتی پینگی بوکین با بوی بزانین او تی سی پی آی پی ها لسر لانکاتی کمپیوترکا ما تعریف کراوا واتا ام آی پی ها هی تی سی پی پروتوکولا باش ام رقمانی ایره چند دانی دانی هر چی اکات تی تی ایل ایه بلام اگر پینگ من با کدو تی تی ایلی نیا واتا الی چی الی ام لانکاتی تو استا بونمونه بسر کمپیوترکانی هین لپتوپ و کمپیوترکانی اپل باشا اگر استانداردی پروتوکولی خوی هبی با کنکشنی نیدوارک باش لسر کمپیوترکی او لسر کمپیوترکی اپل باش ام آی پی اپ داین نای خرینه تو بو لبر اوا تایبتا با تی سی پی آی پی ام نانیشانه باش کارتا لرنجی کلاسی ایا سو بستو حوت رقمی سو بستو حوت آی پی سو بستو حوت تایبتا با چی تایبتا با تی سی پی آی پی باشا کلاسی بی من هی هاوریان کلاسی بی سو بستو هش دست پی اکای تاکو سو نو یک باش امش آی پی کی هیا بس سو شست و نو دست پیکا باشا اها اگر پیچین اگر بیخی نسر بو نمونه اگر تماشا بکین آی پی لە کلاسی بی ئای پی ئەکمان هەیە باش بە 169.256 دەست پێکە هاوڕێیان ئەم ئای پی چییە ئۆتۆماتیك پرایڤێت ئای پی ئەدرێس باشە ئەم ئەدرێسە چییە باش کاتێک ئێمە سێڤەرێکمان ئەبێت هەستا لەسەر وێنەیەکی دانابوو باش سێرڤەر کاتێک ئێمە سێڤەرێکمان ئەبێ وەکو باسمان کرد دی ئێس سی پی سێرڤەری لەسەر بێت واتە رنجی آی پی من نو دی اس سی پی که دانا بی بو او اوتوماتیکی چی باید آی پی با و کمپیتر اکن باش کات یک ام سرور لکر کوتو بو یعنی واته ایجی نکرده بو دی اس سی پی که ایمش دیسکوری دی اس سی پی بکن واته بگرم با دوی امیری سروری دی اس سی پی که یعنی من دوزی و کمپیتر اکا لنو خواه لنو سیست اپریتین سیستم اکی خواه چی دروس اکت آی پی اک دروس اکت باش پیوتری اپی با باش چی اکات آی پی اکا لسر رنجی چی چند دست بیکا سو شستو نو سو وابزانم شستو نو بو سو شستو نو پوین دو سو پنجا پینج ام رنجا دروس اکاده کیا لناو لان کارتا که باش وعتا امنا چکات اکا دروس ابی ام آی پی اکا
ئێمە دەستگەفەری بکەین بۆ سێڤەرەکە و دێرسی پێ سێڤەرەکە و دێرسی بی سێڤەرەکە نەبێت باشە ئەنی لە کارکەوت بێ وخت یاخود هەر نەبێت لە ناو نێتورکەکەمانە بەس ئێمە دەستگەفەری بۆ بکەین چیەکات ئەمە خۆی ئەم ڕنج ئایپیە دەهانێت باش کەواتە ڕێنجەکەی دە 169 دەست پێکە بۆین 254 ئەمە xx واتە هەر ڕقەمێک بێت ئەمە ئەم ڕێنجە ئەم ڕێنجە چییە ئەم ڕێنجە بۆ هۆستە واتە ئەمە لێرە ئی پی هۆستەکە دانێ بەڵام لێرە ڕێنجی ئی پی پەکێ ڕێنجی نێتورکەکە باشە کلاسی سی 192 هەتاکو 223 باشە دەست پێکە ئی پیەکەی باشە کلاسی دی 224 هەتاکو 239 هاوڕێیان ئەم کلاسی دیە ئەمە زیاتر دێت پرۆتۆکۆڵی ڕیپ و پرۆتۆکۆڵی ئی ئی جی ئار پی و پرۆتۆکۆڵی ئۆ ئێس پی ئێف بەکارهێنن تەنها بۆچی تەنها بۆ ئاڵوگۆڕکردنی ئەپدەیت مەسج باش بۆ نمونە ئێستا ئەگەر بڕۆین سەیرێکی بنمونەیەک باس بکەم نمونە لەسەر ئەمە بۆ نمونە ئەمە سێ ڕاوتەرمان هەیە لێرەیە ئەم شێوازە مەش ڕاوتەرێکە لێرەیە باش سێکە ئێستا بۆ نمونە ئەمە نێتۆرکێکی پیاو ڕەبتە ئەمەش نێتۆرکێکی پیاو ڕەبتە ئەمەش نێتۆرکێکی پیاو ڕەبتە باش بەڵام ئەم دۆمینە ئەمەی ئێرە پرۆتۆکۆڵی بەکارهێنێ ئۆ ئێس بی ئێف ئەم پرۆتۆکۆڵە چییە تەنها چییە تەنها هەڵ ئەستێ بە داینامیکی هەڵ ئەستێ چی هەڵ ئینشەڵە لە ڕوانەکانی ڕابردووە چی نەسەی بەڵام ئێوە تەرجیزی مەخەنەستە من بەس بۆ مالتیکاستەکە پێتان ئەڵێم چی ئەکەن چی ئەکات ئەم پرۆتۆکۆڵە ئەم نێتۆرکەی ئێرە ئەناسێنێ بە ئەم ڕاوتەرە باش ئەم دوو ڕاوتەری ئێرەش پرۆتۆکۆڵی ڕیپ بەکارهێنێ باش ئێمە ئەڵێین مالتیکاست ئەم دوانە باش ئەگەر ئەم مالتیکاستە نەبووایە باش ئەو کات ئەم ڕیپە هەموو کات کە ئەپدەیتی مەسجەکانی خۆی ئەکرد شینارد بۆ ئۆ ئێس بی ئێف ئۆ ئێس بی ئێف ئەبووە هەموو جایە شیری بکردایە و چی بکردایە دیسکاردی ئینگۆری بکردایە ئیگنۆری بکردایە واتە ئیهماری بکردایە وازی دەهێنایە باش بەڵام ئەمە هۆکاری چی ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی قورسبوونی سی پیۆکان باشە چیان کرد هاوڕێیان لێرەیە ئەم مالتیکاستەیان بۆ ئەم بابەتی پرۆتۆکۆڵە ئیستیخلال کرد چی کرد وتیان ئەگەر بۆ نمونە هەر ڕاوتەرێک لەم ڕاوتەرانە باش ئێستا بۆ نمونە ئەمە هەمووی ئاوە باش چی بۆ ئەپدەیت مەسج ئەپدەیت مەسج چییە ئەچێت ئەمە چەند چرکەیەک جارێک ئەم نێتۆرکە بەم نێتۆرکانە بەم ڕاوتەرانە ناسێنێ ئەمیش بە هەمان شێوە ئەم نێتۆرکە بەم ڕاوتەرە ناسێنێ باشە ئەم نێتۆرک ناسینە پێی وتری ئەپدەیت مەسج لە ڕێگەی ئەپدەیت مەسجێکەوە ئەنێرن بۆ یەکتری ئەم ئەپدەیت مەسجە لەسەر ئەم مالتیکاستە باش ئێستا ڕیپ چی بەکارهێنێ سفر 224.0.0.0.9 بۆچی ئەم ئی پی بۆچی بەکارهێنێ ئەم ئی پی ئەخاتە سەر ئەپدەیت مەسجەکە بۆ کاتێک کە ناردی بەس ئەو ڕاوتەرانە بیخوێننەوە کە وەکو خۆی ڕیپە وەکو خۆی وەکو ئەم ڕاوتەرە ڕیپە باشە مالتیکاستە واتە بۆ گروپێک ئەم مەسجانێرێ بۆ گروپێکی دیاریکی وەکو خۆی یعنی وەکو خۆی ڕیپ بێ باش ئەمیش بە هەمان شێوە چەند ڕاوتەری کە هەبێ لێرە هی ئۆ ئێس بی ئێف ئەم چی ئەکات ئەم داتای ئەپدەیت مەسجەکەی بە ئۆ ئێس بی ئێف بۆ خۆی ئەنێرێتەوە بۆ ئامێرەکانی خۆی کە وەکو خۆی ئۆ ئێس بی ئێف بێ باش مالتیکاست بۆ پرۆتۆکۆڵەکان بەکارێت باش هەشە ئی جی ئێم پی ئی جی ئێم پی شتێکی وایە ئای
IGMP ئەم پرۆتۆکۆڵێکەوە ئەوە بۆ نمونە کۆمپیوتەرەکانی شاتوانن بەکاری بێنن بۆ ستریمی یاخود بۆ IPTV زیاتر ئەم ماڵتی کاس ئەدرێسە بەکاری ئەم ماڵتی کاس ئەدرێسە بەکاریێت باش بەڵام بۆ داتا زیاتر چی بۆ نمونە ناو راوتەر و سویچاکەر ئیش بکەی راوتەر راوتەری بە تایبەتی ڕیپ پرۆتۆکۆڵ OSPF و ڕیپ ئەم IP بەکارهێنێ واتە سێندی چییەکە بۆ نمونە ئەمە وان تو مەنی نەک تو ئۆڵ بۆ ئەمەی نە یەک داتا نێرێ بۆ هەنێک لە راوتەرەکە باشە پێ وترە IP مالتی کاست باش کەوا تێستە زانیمان کلاسی دی مالتی کاستە IP کی تایبەتی مالتی کاستە باش کلاسی دی کلاسی ئی بۆ ریسێرچ بەکارییە هاوڕێیان بۆ ریسێرچ و ئەو شتانە کەواتە ئێمە ناتوانین ئەم IP-یانە بین بە کۆمپیوتەرەکان باش تەنها توانین لەسەر ئەم سێ ڕێنجە IP بین بە کۆمپیوتەرەکان باش Type of communication. All right. IP version chart network is host near communication three different. Let's on regular cable chip on Ardni data. Basha. Yakamjar unicast. All right. Unicast chia. Unicast. Amelinia katika data canaria. Yaksiri diari akabuchi IP binaria. Bash. یعنی که دیاری کرد با چی IP سورس IP ادرس خویی دی یعنی نشانی خوی دانیا دستنیشنکه که با نمونه خوی IP که 192.168.1.1 بید هی برنبره که 192.168.1.2 بید رک دیاری که با کهه لناو چی؟ لناو پاکت IP پاکت تکه باش لناو قانه دستنیشنو سورس باش برودکست چیه؟ برودکست ادرس ئەمریکا بۆ هەموو ئەمریکان داتا ئەنێرێ باشە ئەمریکا بۆ هەموو ئەمریکان داتا ئەنێرێ کاتێک ئێمە ئەم برۆدکاستە زیاتر لە چی هاکەین بۆ نمونە زیاتر لە چی هاکەینەوە زیاتر لە سەبنێتینە کە ڕۆژنە سەد سەبنێتین برۆدکاست ئەزانین یانی چی باشە مالتیکاست وەکو باسم کرد ئەها بۆ نمونە ئەمە OSPF بۆ نمونە ئەمە چەند راوتەرێک بێت باش ئەمە راوتەری OSPF ئەمە راوتەری ڕیپە کاتێک ئەم کۆمپیوتەرە داتا نێرێت ئەپدەیت مەسیج باش ئەمە ڕیپە بۆ ئەو ئامێرانە نێرێت کە وەکو خۆی ڕیپە لەسەر چی لەسەر ناونیشانی 224 باش لە ڕێنجی 224 کە وتمان ئەم ڕێنجە سەر بە IP مالتی کاستە باش واتە وان تو مەنی باش وان تو ئۆڵ باش اما پیوتری چی؟ 1 to 1 سینت این ده ده 1 دیوائس to 1 دیوائس باش استا باب زنین IPF ام هتاکو ایرا هتاکو ام خالا که هاتین ایرا وطمع چی؟ سترکچری IP وطمع ده چوار باش پیکاتو باب زنین ام چوار باشا چنی بو هستو چنی بو نیدورکا چن باشی بو نیتورک ادرسا یعنی نارنشانی نیتورک باش چنی بو هوست ادرسا هم ریان اما در آی پی ادرسا دو جور آی پی من هیا باش نیتورک ادرس و هوست ادرس باش نیتورک ادرس یعنی چی هم ریان استا بو نمونه اما باب سرما استا زیادر نیتورک ادرس تیگن یعنی چی اما باوا دابنین هم ریان با اما با دابنین باش اما چنگرکیکا باش نیتورک ادرس بنای چی اوره چی اوره هاوران بنای رقمی گرک باش رقمی گرک یاخد باب شوازی گیتر نای گرککا باش بو نمونه استاگر سیرکین استاگر تا
تماشا بكين. هاران اگر تماشا بکن با اما وکو راستی رونی بکن و بونو منا نه تو کادرس واتا چی واتا بونو منا نوی گرکا کن بونو منا ما گرکی عقاری گرکی بونو منا او باریان گرکی بختیاریان گرکی کارزوشک او یعنی نو کانی نوی چی نوی گرکا کن نه تو کادرس نوی گرکا کن باش بلام رقمی خانو چیه رقمی خانو هوست ادریسا واتالین لبون من اگر ما عقاری به انوسین عقاری جمری خانوی دو عقاری جمری خانوی سه اها عقاری چیه نتورک ادریسا باش پیوتری نتورک ادریس بون من بختیاری خانوی جمری یک بختیاری خانوی جمری دو ها خانوی جمری یک و خانوی جمری دو اونه چیه هوست ادریسا نیادورکیش به همشه. اما که اتکه نیادورک دانین، بونم نه. علی نیادورکیک، باش. نیادورکیک، باش. IPش ج IP کمپیوتریک. نیادورکیک، IP نیادورکی دو. کمپیوتریک، IP نیادورکی سه. با نیادورکیش ماریک، IP کمپیوتری سه. آو. باشه اما چی بو بس ما کرد نتورک ادرس چیه باش نتورک ادرس هر وقت چون کمپیوتر نتورک آی پی ای دی به همه شی و نتورکش آی پی خوی هه باشه بنای او منطقه وید او منطقه جمعری آی پی کی چنه ها نک جمعری هستکه منطقه که سایی که مو کو بس میکرو کو گرکه که باشه اما چی هم کردوها؟ موکو استا من باز پیناسی که عامی چیم کرد؟ نیدورک هستو هست پورشن نیدورک بلا عفو IP نیدورک و IP هست باشا پیو تری پورشن پورشن چی ها؟ واتا بش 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 اوکتت باشا چند بشی اوکتتی با جیا کردو باشا استا لکلاسی ایا باش لکلاسی ایا که اوت من دستف لیک و دست بیگاتا که صوب ستو شش لو شوهر اوکتت دا اوکتتی کن چیه هین کردوه دزنیشان کردوه با چی؟ با نیدورک باش وقتا چون ها را هم سر کرد سر اگر من زیادر رو نیکم ها هم شوازه با گرک اکن دنین ها عفو بشی نیدورک اکن با من شو گرک اوی که بسم کرد ل کلاسی ایا نیادورک چون انکریست اکات باشه باید چون یک ابه به دو دو ابه به سه لبشی بر نیادورک پورشن باشه اگر تماشا بکنید لیره اموت من هینا لکلاسی ای باش کلاسی ای چند خانی با دیاری کراوه لیره اکسانه به چند خانه یک نیدورک و اتا یک خانی نیدورک اچ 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 و اتا سه بشی سه اکتدی با چیه سه اکتدی تایبت کراوه با چی با بدنی آی پی با هستکن باشه اصلا با نمونه ایمه لکلاسی ای الین لیه کودس پیکای تاکو سو بستو شش چون زیه اکلیت باش نیتورک که با نیتورک چون لنیتورک یک کتوابی اچه در نیتورکی دو باش بمشه از آره است اما چیه؟ اما پیوت که نیتورک ادریس باش اما چیه است؟ هره
هەر کاتێ ئایپێک تا بینی سێ ئەخیرەکەی هی بەشی ئۆکتدی پۆستەکەی سفر بوو ئەما بێ بەچی ئەبێ بە ئایپی ئەدرێسی نێتۆرک ئەبێ بەچی نێتۆرک ئەدرێس باش ئەما چۆن ئەڕوات هاوڕێیان بەم شێوازە سێرکە ئەمە یەک پۆین سفر پۆین سفر پۆین یەک باشە لەم ناو دەستپێکە هۆ بۆ هۆست بۆ دانانی هۆست IP host لم لا اوكتدا كان اروا وعطا ام اوكتدا فول بو انجاج تسر ام اوكتدا ام اوكتدا فول بو انجاج تسر ام اوكتدا باشا اما ببتشي اما ببا host ادريس باش اروا دا كوچن اروا اروا صفر صفر دوسو پنجاو پینچ تواوکات اینجا چه تسر چی؟ اینجا چه تسر سو عفو صفر یک دو سو پنجا پینچ اها اینجا ده چنه توابیت ها ریان یک پوین صفر پوین دو سو پنجا پینچ دو سو پنجا پینچ اها اما اتاکو یک اروا و تمان هر اکتده اتوانی لصفر اتاکو دو سو پنجا پینچ آی بی بینه لأخیر آبی بچی؟ لأخیر آبی با یک پوین دو سو پنجا پینچ پوین دو سو پنجا پینچ پوین دو سو پنجا پینچ اش کواتا امانی ایره همی چی بون هست بون باشا یک پوین دو سو پنجا پینچ پوین دو سو پنجا پینچ پوین دو سو پنجا پینچ ابی با چی؟ ابی با برودکاست ادریس باش اما ئەبێ بە برۆدکاست ئەمە یعنی چی ئەمە ئەڵێ هەر ئایپیەک لەم ئایپیانە داتا بنێرێت بۆ دێستنیشتنی ئەمە تەنها ئەم نێتۆرکە ئەو داتایە وەرەگرێت کە لەسەر ئەم ناونیشانە نادویتی واتە ئەم نێتۆرکە هەر هەبوو هەر هەموو ئایپیەکان چی ئەو داتایە وەرەگرن باشە واتە ئەمە ئایپی سنووری ئەم نێتۆرکەیە ئەمە سەرەتای نێتۆرکەکە دەست پێکا بەم ئایپیە نای نێتۆرکەکە بەم شێوازەیە و سنوری تابونی ام نیتور که لما نه ده یک پوین دو سو پنجا پینج بوین دو سو پنجا پینج بوین دو سو پنجا پینج باشا اگه بچین نیتور که کتره و چون اچین نیتور که کتره و اپم شوازه اما ببا دو پوین سفر پوین سفر پوین سفر اما ببا چی نیت ادریس باش نیتور که ادریس امش به ماشیا دو پوین صفر پوین صفر پوین یک این شد بوخ او اینجا چه دسته چی؟ اچه دسته سه اها استا نیدورک ادریسی دو باش هی کامه لمانه هی امه هی ام نیدورکه وقت ام چوار گوشه نو نشانی نیدورکه که دو پوین صفر پوین صفر پوین صفر هی امه نه هی امه نه یکه اها نیتورک آوازی آبیه امانه چین؟ امانه نو امانه چین امی با هست که ابی با رقمی مالا کن که هست رقمی مالا نیتورک چیا؟ نای او گرکه جباری او گرکه تیگشتن؟ مقصمه چیا؟ اما بو کلاسی ای باش؟ بو کلاسی بی الی چی؟ هاریان الی دو بشی بو نیتورک دو بشه که تری بو هسته واته چون؟ واتا ام بشه طوابو باش لكلاسي ايا هاريان اما ارواتاكو چن نيادورگا كان ارواتاكو صو بستو شش باش لكلاسي بيا لصو بستو هشتوا واتا صو بستو هش صو بستو نو صو هين ايا صو بستو نو سي باش سي ويك اتاكو چن اتاكو دو صو عفو اتاكو صو نو ويك لکلاسی بیا اروات باش انا چه تسر چی؟ اچه تسر ام بشیتر باش یعنی بمشی واسه انا بو زیادر روم بیتو بو من اها مونمون ها لکلاسی بیا علی چی؟ دو بشی بو چی؟ بو ندورگا کهوات دو بشی بو ندورگا و بیبه چی؟ سو بستو هشت پوین اها صفر پوین صفر پوین صفر اما بیبه چی؟ نیتی ام چوار گوشه سوره آی پی ام چوار گوشه سوره باش سو
شفتوهاش وجهي، شفتوهاش انا صوب شفتوهاش صوب اه شفتوهاش بوينت صفر بوينت صفر بوينت دو باش اما انا اروح هتاكو هتاكو تشان هاريان هتاكو اها اگر برونه خوارتر هتاكو تشان هتاكو صوب شفتوهاش باش بوينت صفر بوينت دو صوب بنجا بيانش بوينت دو صوب بنجا بيانش اها اما وكو ويترنيا وكو كلاسي اينيا بو لكلاسي اي وتما سي بشي بو هوستا بلا ام ليريا تشي دو بشي بو هوستا باشا كاوت امنا نشانا بشي ابي با برودكاستي ام سنورا لكلاسي بيا باشا كاوت اما شو هوستا ما ادريس هوست باش اما تشي برودكاست اما برودكاستا باشا اچتا نه دور کاکی تر و به بچی اوی به 27 بستو عفو بستو نو باش انجا بستو اما بستو نو سی سی یک باشا اما هتا کو سو نو یک بروا ل دو سو نو یک و به بچی بمشي وازی لی ها ر اها بو اوی چتا نه دور کی تازه به سو نو یک پوین یک پوین صفر پوین صفر اها اما انجا چی بیت ان پلی سکری بو لبر اما لبر او دوهم اوکتدا لیره شاله چی؟ دو بش اکتدی بود یاری کراو. کواتا، ها رو هم، بو انگریسی نیا دوار که لسر با گشتی ایمه بسی اکین، باش، لسر آی پی هر چوار، هر سی کلاس اکا، نیا دوار که آوه چی رید؟ آوه انگریس اکت. بو هست با اکسه. باشا، لیره او انگریس اکا، آی پی اکانی. کواتا اما چی ها؟ اما هموی اکتدی یکمی، عفو اما سو نويك اما يكا باش انجا چه تسر چي انجا چه تسرم خانه باشا اگر سيب كينها بمشي وازا چينو اهم سو نويك اما طاو اوستيت لكلاسي بيا چوكا هتاكو چانا هتاكو سو نويكا انجا دوه چه چه تسر اوکتداکیتر اوکتداکیتریش تسر زمنین یا دورک ادریسا چکا دیاری کراو بوی اماش اروه تاکو دو سو پنجا پینج آره باش بواتا بی بیک بون یا دورکی کتر سو نو یک پوین دو پوین دو سو پنجا پینج بو دو سو پنجا پینج بون یا دورکی کتر سو نو یک پوین سی پوین دو سو پنجا پینج بون دو سو پنجا پینج آوه زی اکری لکلاسی بیا لکلاسی سیا هاریان سی بشی با نیدور که باش اما یعنی چون چون اما بمشه وزا هاریان سو نو دو دست بیا که لیچی سو نو دو پوین صفر پوین صفر پوین صفر باش اما ببشی نیدور کی او بشه باش نیدور کی او ام سنوره اما ببشی نو نشانی نیدور کی ام سنوره باشا اما اروه هتاكو چن هتاكو بس اخيره كي هاوريان هتاكو چن سيركا تاواو ابيدا سو نو دو پوين سو عفو پوين صفر پوين صفر پوين دو سو پنجا و پنج اها اما زيانه كرا اما نزيانه كرا بو چوكالي سي بشي بو ندوركا اما نبو بو دو سو پنجا و پنج جواني كي انا لاسي بيا اما بو با 255 چکو اما انتوانی بین لبر اوی دیاری کردو بو توی بوی چی و توی بوی سی دو بشی بو هستا بلام لیره نه لیره اوت امد لیره اتر ناتوانین لیره اله چی اله سی بشی بو نیدور که باشا اما استر سی بشی بو نیدور که انجا روات سو نو سی هتا اکو 223 باش 223 اما تواب انجا چه تسر ایره ایره بی بچی ایره بی بیک سو بستو سیه پوین یک پوین صفر پوین دو سو پنجا پینج اما توابیه اما بیو سو بستو سیه دو سو پنجا پینج انجا چه تسر یک انجا اوه بو شوازه اروه یعنی اوه انکلیسه که اما فول بو اچه تسر اما باش بلا اما چیه اما یک اوکتده باش اوکتده که لیه صفر دک و دو سو پنجا پینج اتوانین آی پی بی باشا اما شوازی چی بو انکلیسی نیا ترککان بو جمعنی نیا ترککان باشا چون زی اکریت
داش كاتا لا كلاسي ايا بشي بو نتورك ديري كراو لا كلاسي بيا دو بشي بو نتورك ديري كراو سي دو بشي بو هوست داش لا كلاسي سيا سي بشي بو نتوركا بشي كي بو هوست داش او تعوي كمن استباس ممكن بمشي وازي زياكي داش سيركن هاوري اما استاشت يقدا قبوي زياتر هين بيت هو بس يجمع كان يكات كلاسي سي طاو هاوري سيركل لكلاسي سي باش عليت سي باش يبون يدورك باش شون زي اكيا بمشي وازا حتى كنت سو بنجاب يعني شوي كباس نكر كلام امل سير برايفت و بابليك يعني كردو استا جاري من نامي تشين سير برايفت اما من امي بزان يعني سر تاکانی IP بزنی اینجا چنین است پابلیک و پرایفت باشه. آیا که بازم کرد رک لسر نوت پاتکا بمشی و هزبو. آها. اما توابو و تاگو دو صد پنجاه پنج اینجا چه تست چی؟ اینجا چه تست صاو بستو حساو حفته و دو حفه. آها. زی اکیه. باشه. اما زی اکیه. اما توابو اینجا چه تست اما. باشه. بلام اما لسه پرایفت بسی کرده به پرایفت ها که بسی اکی او ریان چون زی اکریت بلم لاو زی اکری انکریز دکن نیتور که دریز دکن بلام اگر لسه بنمای کلاس اکن بسی که یعنی گلوبالی همو آی پی اکن چون بم شوازه بلای لدسه چه با با راز دی اکن نیتور باش اوش چه شلا لسابنیتینا زیاتر پیتان علم ام هینا چون اکریت ام يعني ام تيجيشنا زياتر يعني زياتر بو معروف نبيته باشا كواتوي كسر نوت باتك كردم هاوريان اويك باس من كرد ام ليرا باس كردو ده سايكل كلاسي رينجي برايف تاكان باش علي نمبر اوف هوست ان ايتش كلاس علي شي جماري اتو ام بابزاني تشن اي بي اتوانين بين باتشي بين بأمريكان لكلاسة كانا باشا لكلاسي A لكلاسي A تطوانين بستوشوار بيت IP بين با ام بستوشوارة شيئا بيت واتا بمشي وازا هوريا ها اما علين يك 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 اما چیا؟ سیودو یکیا او اله چی اله اتوانی بستو چوار بیت چی بکین؟ اها اتوانی کلاسی اله بستو چوار بیت خانه دانین بو چی پیدانی آی پی با هینا کن نواتا امسی انا کوکی نوا هشتو هشتو هشت اکاتا بستو چوار باشا بستو چوار بیت بو بشی هست اگر دو توانی بستو چوار کوکی نوا بلام لیک بین دو توانی بستو چوار اتوانین لکلاسی ایا شانز ام رقم زورا آی پی بین باش ناقصی دو بو ناقصی دو یکین ناقصی نیتورک ادریسو برودکاست اکی یکین چکا ام دو آی پی زیادر بکر نه نعنی نا توانی بیدین با امریکان تنها لچنوا ل یکا بونمونه لا يكو هتاكو دو صوب استوشوار أطوعين آي بي بين أم تشي أكات أم دو تشيها ناقصي أكات باش ناقصي تشي أكا نيتورك أدريس و برودكاست أدريس أم شماري أدريس واتد لكلاسي أيا دطوعين شماري كي زور بين با هوس أدريس باشا كلاسي بي كلاسي بي ألي شانزا بتي بو تشيها شانزا بتي بو هوستا كانت أم جمارس بو شانزة بيت بم شوازة على شي شانزة بيت هشت و هشت كاتا شانزة شو كالا كلاسي بيا وطمع كلاسي ايه شيا ان ايه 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 واتا يك بشي بو نيتورك لكلاسي ايه سي بشي كي تري بو بوستا كاكا دا بسو چوار بيت والام لكلاسي بيا نا لكلاسي بيا لب شانزة بيت دو بشا دو بش بدو بش دو بشي نيتورك و دو بشي بوست هش اكاتا شانزة بيت لكلاسي
سیە کەمترین آیپی ئەتوانین بین بە ئامێرەکان کە کاتە چی؟ کە کاتە دوو توانی هەشت ئەها دوو توانی هەشت ئەم بەنیە دۆرک و پرۆدکاستەوە یعنی کوی کردوێتەوە دوو توانی هەشتی کردووە ناقسیەکە ناقسی نیە دۆرک و پرۆدکاستیەکە ئەکاتە چی 254 کاتە 255 نەم نێتورکە لە کلاسی سی ئەبێ بە چی ئەبێ بە پرۆدکاست باشە 254 ئەبێ بە ئاخر ئای پی باشە ئەمە چی بوو عەدەدەکە بووە توانی چەند عەدەد ئای بی بین عەدەدی ئامێرەکان لە ناو ئای پیەکان لە ناو ژمارەی ئای پیەکان لە ناو کلاسەکانە number of valid host address host address چۆن زیادکە هاوڕێیان وەکو باسم کرد بەم شێوازە لای دەستا ڕاستەوە دەست پێکا بۆ چەپ یەکەم ئۆکتت تەواو بێت باش ئینجا ئەچێتە سەر چی ئەچێتە سەر دووهەم ئەمە 255 ئینجا تەواو بێت 255 255 دەیە ئەبێ بە 10.1 پۆین 255 پۆین 255 ئەڕوا تاکو 255 255 لێرە ئەم آی پی لەم آی پی نێتۆرکەیە ها ئەمە ناوی نێتۆرکەکەیە ئەمە کۆتایی سنووری نێتۆرکەکەیە باش ئەم نێتۆرکە بێ بە برۆدکاست ئەم آی پی بێ بە برۆدکاستی ئەم نێتۆرکە باش کاتە هەر ئامێرێ ئەم ئامێرە بە دیستنیشنی ئەم آی پی داتا بنێرێت ئەم آی پی ئەم داتایە کە لێرۆ ئەڕوا ئەمانە هەمووی وەریەکرێت چەند پۆست هەبێ وەریەکرێت واتە ئەم آی پیە پێوتی آی پی گشتی ئەم نێتۆرکە باش ئەها لە کلاسی بیە بەمان شێوە یەک دوو سێ چوار بەم شێوازە پڕە پێنجا چێتە سەر ئەمە باش لە کلاسی سیشا بەم شێوازە باش Net ID, Aurean. Network and broadcast. First IP of the range. Le net ID chia. Yakam IP le sa range aka ka despiegat. Dasha. Aha. Da point suffer point suffer point suffer. Abebechi. Network address. Yak point suffer point suffer point suffer. Abebechi. Network address. So no yak point suffer point suffer point suffer. Abebe network address. Ah, wo shiwasa. Dasha. All zero of the host portion. کاتێک ئێمە آی پیەکمان بینی باش 1.8 بەشی هۆستێکی سفر بوو باش ئەوا بێ بە چی ئەبێ بە نێتۆرک ئەدرێس باش ئەوا بێ بە نێتۆرک ئەدرێس باش بۆ برۆدکاست ئەدرێس برۆدکاست ئەدرێس بە عەکسەوە ئەگەر ژمارەیەک بوو هەر چوار هەر سێ ئۆکتدەکەی تر بۆ نمونە هەدێرەیە لە کلاس ئێ وتمان یەک بەشی بۆ نێتۆرک یەک بەشی بۆ نێتۆرک دێ باش ئەگەر سێ بەشەکی تر فول بوو واتە هەر هەمووی یەک هەشت یەکی بوو باش ئەبێ بە چی ئەبێ بە برۆدکاستی ئەو نێتۆرکە هەڵێ لە داست ئای پی ئۆف دا ڕێنج ها داست ئای پی برۆدکاست چۆن ئەناسرێتەوە ئەگەر هەر سێ پۆرشنی هۆستەکەی چی بێت 255 255 255 بێت باش All ones in the portion, ale the bashi portion, host portion, akabir, hamu, hinaka, yakbit, hamu, khanaki, yakbit. Bash? How rare? MSA basmaker, bashiwaziki, ani, nusinaki, zaniman, network, chambashibo, network, chambashibo hina. While I'm kombiterakan, bash, kombiter, router akan, bash, chun, ئەمە لێک ئێنەوە ئێمە زانین ئێمە ئەڵێن کلاسی ئەی یەک بەشی باش بۆ چیە یەک پۆرشنی بۆ کلاسی ئێیە خانەی بی کلاسی بی دوو بەشی بۆ نێتۆرکە کلاسی سی سێ بەشی بۆ نێتۆرکە بەڵام ئەمە بەچی ئەمە بە شێوازی ینی وتن ئێمە وتومانە بەڵام کۆمپیوتەرەکان ئەگەر بە باینەری گوتمان کۆمپیوتەر بە باینەری ئیشەکات چۆن ئێمە بۆی دیاری بکەین باش سرکە هاوڕێیان یەکسانە بە نێتۆرک لە سەب نێت ماسکە باشە سفر یەکسانە بە هۆست کەواتە ئێمە ئەگەر بنووسین سفر x.x.x ئێمە یەکسە واتە سفر باش ئەگەر ئێمە بەم شێوازە دامانە باش دەست قسمی سەبنێت ماسک باش سەبنێت ماسک چییە
عليه بس بس اوكتدي نيدورك بس اوكتدي هوستن بوجيا كانوا اگر اما اوكتدي سلاتاي هج بت بيو اوكتا كان 3 0 بيا كاوتو تو معنى شي واتو تو معنى يك بس يبو نيدورك اتش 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 باش بلام كمبيوتر بتشي ايكات كمبيوتر بس شوازي باينري ايكا كاوتا اي بي ام بس شوازي ديسيمال ويبنوسين 255.0.0.0 كاوتا نيتورك هوست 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 وات بشي هوست كان صفرة بشي نيتوركا نيتوركا يكا باشا لا كلاسي بي بي تشونا هاوي بمشي وازي لا كلاسي بي بمشي وازي نسيتي كنترول سي كنترول في باش اها ديريالي دو بشي بونيا دورك چون دیاری من کرده و بم شوازه یک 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 یعنی هر شیکی هر شیکی که واته اکاده چند اکاده 255 255 یعنی ابی ایمه بم شوازه بیدینیه پوینت صفر که واته ابو تو من دو بشی بو نیدورک دو بشی بو پست باش بم شوازه این and it's باش تاسی سیش به من شد 255 صفر وقت هست که صفر نتورک که یک باش اما صبر نیم باش باش اما که کاتیک هاریان سرکا اما کاتیک که نتورک لیبل لکین نتورک دانی بونم نه نو point صفر point صفر point صفر سلاشي اش اما يعني شي هاو يعني كواتا اما عليا ام نتوركا ام اي بيا يا كم اوكتدي نو هاش بتي بودي يعني كلاوا باش اما اكس كواتا اما عليا شي علي ام اي بيا مادام هاش بتي سيرتاي بو نتوركا كواتي لكلاسي اي باش بو نمونا دا point صفر point صفر point صفر اما بي بتشي بو نمونا شانزة باش اما لي تشي اما لي ام اي بيا شانزة بتي بو نتوركا لي تشي ياك دو سي اتشوار بيان شاش او هشت ياك دو سي اتشوار بيان شاش او هشت هاش كاتا اما شيء 255 انو سي بوينت 255 بوينت 0 بوينت 0 كاتا يكو دو چوارو هاشو شانزو سي دو شاسو چوارو سو بس دوش كوكي نوا ليره هف چون بو دياري اكي بم شوازه بو دياري اكي لسا بنين ماسكا هاش بو اوي همون يك در چيه بم شوازه 255 يكا كانو تمانية دوركا هستا كان صفره كواتا ام نتورك كي اما دياري ماكدوم اي بي ا كوتو معنا اما بيو بريفيكس بريفيكس يعني شي واتا دياري كني بت بو باشي نتوركو باشي هوست باش شانزا كي ترما وا امينيتو بو هوست ادريس بلام سر اتاكي بمشي واز دياري كي لي سلاش شانزا كواتا لي شانزا بتي سر اتاي بو نتورك اتر بو دي بو ما دياري كي لتشي لچه کلاسی که هاوریان باش چی من کر بسی امرو بسی چی من کر پیکاتی آی پی من کر سرطای پیکاتی آی پی چون درست ابیو چون دوتوانی جایی بکنی و نیتورک بشی نیتورک و بشی خوست باش شلا سروانی ده هاتو بس ده چی دکین بسی ده سبنیتی نکین باشه